من دەرکرد دواتر بە دواداچوونمان کرد و ئەوانەی پێوەی پابند نەبوون سزادران. لە ڕاستیدا کۆمەڵە گرفت لە ئەنجامی ئەو بڕیارە هەبوو لە سەرداواکاری با بڵێن ڕخنەی ئەو شوێنکارانە ناناواخانە و سەموخانەکانەوانش بریتی بوون لە گرانی زەرف و هەروەها بەشێک لە وڵاتیانیش باس لێوەکەن کە ئەو زەرفەی بەکارێنرێت شوێن دەستی یاخود بڵێن دەستکی نییە بۆ ئەوەی بتوانن وەکو ئەو شێوەی عەلاگاڵی بگرن. بەڵام ئێمە وەکو لایەنی ئیداری و تەنفیزی ئیش لەسەر ڕێنمایەکانەکەین. ئەم ڕێنمایی شکاتووە ڕێنمایی تەندروستییە لەلایەن با بڵێن تەندروستییەوە ئاراستەی ئەمە کراوە کە بەکارێنانی عەلاگە مەترسیە لەسەر ژیانی هاوڵاتی بەتایبەتی ئەوانەی ڕۆژانە نان و سەمون لەو شوێنانە ئەکرن.